ناوەندی سیاسی عراق بە سەردانە چاوەڕوان نەکراوەکەی مقتەدا سەدر بۆ بەغدا تووشی شۆک بوو. لەگەڵ گەیشتنی مقتەدا سەدر ڕێبەری ڕەوتی سەدر بۆ بەغدا کۆبوونەوەی لەگەڵ سەرکردەی هەندێک لە لایەنە سیاسیەکان دەستی پێکرد. لەو چارچەوەیەدا سەدر لەگەڵ محەممەد حەلبوسی سەرۆکی هاوپەیمانی تەقەددوم و عەممار حەکیم سەرۆکی ڕەوتی حیکمە کۆبووە. لەو بارەوە سەرچاوەیەک لە ڕەوتی سەدر با ڕۆژنامەیە العەرەبی جەدید ڕاگەیاندووە. سەردانەکەی سەدر بۆ بەغدا و کۆبوونەوەی لەگەڵ سەرکردەی هەندێک لایەن پەیامێک بوو بۆ لایەنە شیعەکانی تر لە چوارچێوەی هەماهەنگیدا کە توانای پێکهێنانی حکومەتی بنکەفراوانی هەیە. ئاماژەی بۆش کرد هەنگاوەکان بۆ پێکهێنانی حکومەتێکی بنکەفراوان چەند هۆکارێکی لە پشتەوەیە. لەوانە سەرەتا دیالۆگەکان لەگەڵ کوتلەی فەتح و دەوڵەتی یاسادا دەستیان پێنەکرد تا ئەو کاتەی کە دەگوترێت گەیشتوونەتە بنبەست. ئێستا هەردوولا هەر جۆرە دیالۆگێک بەر لە چارەسەرکردنی قەیرانەکانی تایبەت بە ئەنجامی هەڵبژاردنەکان ڕەت دەکەنەوە. لەلایەکی دیکەوە ڕەحیم عەبدی سەرکردە لە ڕەوتی حیکمە ڕایگەیاند ئەو جم و جوڵانەی سەدر دەیکات ئامانج لێی هێورکردنەوە و دەرچوونە لەو گەمارۆ سیاسیەی کە خەریکە کاریگەری لەسەر واقعی ئەمنی دروست دەکات. ئاماژە بەوەش دەکات بەپێی نەریتی سیاسی عێراق قبوڵ ناکرێت لایەنێکی شیعە لەگەڵ لایەنەکانی تر هاوپەیمانی بکات بۆ پێکهێنانی حکومەت. بۆیە هیچ کێشەیەک نییە لە بوونی هاوپەیمانی نێوان سەدر و حەلبوسی بەو مەرجەی هێزە شیعەکانی تر پشتگوێ نەخرێن کە دەبێت ئاگادار بکرێنەوە لە هەموو ئیستحقاقەتێکی حکومەتی نوێ. عەبودی ئاشکرای کرد لە کۆبوونەوەکەیاندا حەکیم سەدری ئاگادار کردۆتەوە کە ئەو هێزانەی دژی هەڵبژاردنەکانن تێبینیان لەسەر کارەکانی کۆمیسیۆنی هەڵبژاردنەکان هەیە و چاوەڕێی ڕاگەیاندنی ئەنجامە کۆتاییەکان دەکەن. سەردانەکەی سەدر بۆ بەغدا هاوکات بوو لەگەڵ هەڵکشاری ناڕەزایەتی لایەنگرانی ئەو هێزانەی دژی ئەنجامەکانی هەڵبژاردنن، وەک ئەوەی لە ڕۆژی هەینی ڕوویدا و لە ناوچەی سەوزی بەغدا توندوتیژی ڕوویدا و پێکدادانی نێوان خۆپشاندەران و هێزە ئەمنیەکانی لێکەوتەوە. هەر ئەمەش بۆ هۆکار تاوەکو و سەدر تەواوی مەبەستەکەی لە مانۆرە سیاسیەکەی نەپێکێت و بگەڕێتەوە نەجەف.